بەڵێ خۆشەویستان ئێستاش لە لای ئەو برادەرم فەرمو برا ئەگەر تو نەبوو دەچی لە قاسمی ئەوە هوە بەرە قاسمی چە بە قورانەتەوە ئەوە هەتا ئازە لە بەم ڕۆم بۆ هەر قاسم ئەسوولەساسی نییە هاتو هەر بەس لەبەوە تاهتا لەگە من بێ لە کامیرەی دەرکەوی ئەرێ بە قورانی یعنی زۆرم عەزلێ بەڕاستی سلام عليكم خبر اول اول نبشت سوار ما بوره ولا راستا بابا خير بم خير بم ما قلت خواك برنامج كذا زيش كهو بكم بيت خواك لا نخواك ما صبرام برو برام برو برام كوي خير بيت ماشي تشاو ما شاء الله برزت بخير ناود نايب من بشار اميره كاك بشار بلا بلا كاك بشار واتم الجيني در بلا بشارت بشارت بلا كاك بشار او گۆشتی حەیوانەوە بەڵە چوچیە ئەوە گۆشتە پێگاتەکانی زۆرە بەس ئیتر ئەوەی لەم دەقیقا پێ بڵێم کەرە وزە تەماتەیە لیمۆیە دۆشایی تەماتەیە زەیت ئەو شتانێکە ئەوە گۆشتەوە ئەوە زەرجی مریشکە بەڵە بەڵە زەرجی مریشک و ئەوەش مریشکە بەڵە ئەوە بەسنگە ساسنگە عادی ئەوەی ئەوسەر ئەوە عەلەشیشە مامەسەر وای قوربانت بم عەلەشیش چەند سپۆرتە لە خزمەتە لە خزمەتە شتێکی خۆشە تایبەتە گۆشتیش مانەیە گۆشتی صاف قیمە ئەوە صاف قیمەیە زەمات ئەوە دەرێ خدر دەرێ دەوم ئاوی کرد گەلە بەتام دیار کاکە لە ئیسکانە لە سەد زادێ عامە بەنانی گەرم ئەوسە زەمات ئەوە نانی گەرمیش ئەوە نییە سەمون نییە تەمان ئەوە ئەنگوتکەکانە ئەوە ناخەنە ناو سەمونی ئەنگوتکە و دەیکەنە نان لە ناو نانی لە بۆ لول لەدا وای برا ئەوسە بەتامە بە چەندەوە مامۆسا خواردنەکە لەسەر سەحری ڕۆژەکە کە قەیران وشتەیە زۆر گونجاوە بەڵێ مریشەکە 1000 دینارە خواردنەکە ئیتر 1500 یعنی 5000 بەڵێ مەسەلان 1500 هەندی 1500 تا بۆ فێ مەفتوحوە هەمووشی خۆماڵی عەلەشیشەکەس بەزمانی خۆمان قسەی دەکا عەلەشیش یعنی کوردی من عەلەشیشم کردووە بە قەڵەشیش لەگەڵ زمانی سلێمانی دێکم یاوە ئارا والله قەڵەشیشە ئەوەش نوێ قەڵەشیش قەڵەشیش لە بینی هەردووکیانە تخوا یا الله تخوا چاوی منم باشم چاوتان ماز دەکەم برای گەورە ئەوە ئەو عەلەشیشەی جوان بگرە چاوکە من ئەو عەلەشیشە ڕانە چەند سپۆرت ئەو های کردیتێ ئەو ڕانە عەلەشیشە ڕانە هۆ نیەوە ئەو های کردیتێ زۆر جوان داندرایە یعنی دی لە ئیسکان لەکنەوە برادەرە بەڕێزەی لە لای کاک بەشار لە فەک دوو لە فەیدە خۆی بە نانی گەرم نانی تازە نانی ڕاستە خۆم باشتر لە تەلەڤیزۆنی پێشان دەدا لە فەکی عەلەشیش بە 1500 کە عەلەشیشی خۆماڵیە قەڵەشیش تازەترین ناو لە بۆ عەلەشیشی تویتە 4K لە عەلەشیشی بوویتە قەڵەشیش بە جەناتی بڵێ ئەم خوانانە دەستوری سلێمانیە وەساحەبی پێنایی وەساعاری وەساحەبی وات پێنایە نەئیسکانەوە ئێستا ئەمەتوانین بڵێ تەقلیدێکی بچووکە ئابەز نوسخەی ئەسڵێگەرەوە دیوە خواردنی ئەوانیش زۆر زۆر بە بەڵێ حەبیب شتێکی ناوازە و پاک و تەمیزە بە خۆت خەڵکی سلێمانی من دوکانی مەس دوکانی بەڵێ بەڵێ بەڕێزی بەرخی نیە ئێمە هەم برایت هەموو یەک ئەوە لەگەڵ خواردنەکان چیتانە چی و چیتانە ئەو سەلاتەوە ئەوەی زیاتر بم خواردنەوە بڵێ تەماتەیە پیازە کاهووە بڵێ مەسە خاسە کەلەرمە لیمۆیە ئەنواعات ساسەیە ئەو ساسی سلێمانیە ڕەواجێکی زۆر زۆری لەسەرە شکل لە خورما و شتە دروستەکرێت تایمێکی زۆر خۆشی کەسێ بێ برێ لە فەکم دێ لە فەکی عەلەشیشم دێ بەس گۆشتی کەم تێکە ناوەڵا گۆشتی تێدا نەبی زۆری تێکە ئەمەی دەرە زۆری تێکە بەخوا ئاویم نەبێ واڵ کەدەر چوو بۆکن لەفە فرۆشی بەس لەفەی گەزی هەبوو چی دەگۆ لەفەچی گۆشتم دێ بەس گۆشتی تێمەکە ئێوە کو دەبی گۆشتم دێ بەس گۆشتی تێمەکە ئەوە زەڵاتە ئاخۆ برە کاکە لەفەچی زەلاتەم دێتەوە کاک بەشار لە ساعت چەندەوە لێرەی من بە بۆنی شارەوانی و عەرەبانەوە شتە مەمنوعی تر لە دەوری سەعات 11 یێنە سەر جادە تا 3 شەو 4 شەو ئەڕۆینەوە 11 شەو دێنە سەر بەڵا بەڵا 11 بە ئیستراحەت تا 4-3 شەکەی هەتا 4-3 بەڵا بەڵا ڕەوەڵا وەڵاهی ئانی جەماعەت نازانم جێتان لەو بۆنەیە یان نا بۆنە چی گەلێک خۆش دێ ئەوە نانی گەرمیش تازە لە ناو ئەو شتەی فڕنەکەی دەردێنی
او زرگه چند داری؟ اماراتی ما بزرگ زرگی اماراتی والله بلزت زماعت هم دارین دو ماناوی کرگل با تام دیارا خدمت آنم یا سا خدمت یکی دوات آنم چاوی میش پاس تکیم خدمت آنم نو استا بینران وی او زو وقتی پتایرش بشانده ده ها خلق زیاتر حزو آرزوی دی کوتا سری افوانان کم بولی استان ماموز بله سیدی کم بول او دا برو زیاد بونه چه بله گوته دا خوانده زور کم بود دانسخه بود نبو استا اول اسکان بله الحمدلله شتگی باشو بخوشی وکو گوتی استا رمضان ساعت 11 دین یان پیشترش پیشتری لدوین پیش رمضاناتی لدواهات اوی حزیلی ها اوی حزیلی ها او شو بابیتن ساعت 11 و حتی ساعت 3 شوه لطانی لو خود افتا اوی پرشی وکی با خواردنی بکی با گوشتی عەلەشیشم زرگا اوی دی او چیا؟ قیمه او هموشی خومالی ها عەلەشیشم چی مسقف تیگهیش تو گوشتا چی بتم عەلەشیش گوتی وقتا چی سیارم هم واد دکرد عەلەشیشم کم پانده کرده و نازم موکر چی بو رایی منی نازم او بو او دیان گو معدل خورمهشی ده خوار عەلەشیشم خورمه خوره بو عەلەشیش هلکه و خورمهی ده دنه نازم چی زور عەلەشیشم بتم اگر معلومات ده عەلەشیشم ما مصام عەلەشیشم خوام بخواردن نابی نه بخواهی لاو خواه برازیلی و من بتاهم آنه خوش بلا بزر به پاکی لینید یعنی دستاو به دستاو ده گوره به دستاو آره والا آره والا شرطه آره والا که بشار اما زور من نونی برستین که در فت دارگم دوباره سی باره بخیراتن دارگم چوکی و آگی چاوی اما ای خواهی گوره برکت بخاطر رسکت بازار تر گرم زوز فاس سپاس باشوی